خۆی ئێمە توندوتیژیەکان بەرامبەر بە ژنانی ڕۆژنامەنووس دوو با بڵێن بوارە، بوارێکیان کۆمەڵگەیە بوارەکەی دیکەیان با بڵێین جیهەتی فەرمییە لە کاتی ئامادەکردنی ڕاپۆرتەکانە و زیاتر ئەو بابەتانەش کە توندوتیژیەکان دەرەکەوێ و زەقە بێتەوە کە بەرامبەر بە ژنانی ڕۆژنامەنووس ئەکرێ لە حاڵەتێکا بۆ نە دژی کۆمەڵگا بێ یاخود دژی با بڵێین دەسەڵات بێت بە تایبەت لە کاتی خۆپیشاندان و ڕووماڵکردنی خۆپیشاندانەکانە و ڕێگەیەکی دیکە و ئاڕاستەکەی دیکەویش ئەوەیە کە کۆمەڵگا جۆرێک لە جۆرەکان توندوتیژی بەرامبەر بە ژنانی ڕۆژنامەنووس ئەکەن چونکە وەکو پێویست قبوڵکراو نین لەنێو کۆمەڵگەدا لە ئێستادا ئەگەرچی لە چاو پێشووترا هەنگاوێک ڕۆشتۆتە پێشەوە بەڵام توندوتیژیەکان لایەن کۆمەڵگا و قبوڵ نەکردنی ژنانی ڕۆژنامەنووس لەنێو کۆمەڵگە تاوەکو ئێستا بەردەوامی هەیە. وەڵایی ئامارەکان ئەگەر بەراوردێ بکەین لەگەڵ ساڵانی پێشووتردا بەداخەوە زیادی کردووە چ پێشێلکردن بەرامبەر بە خودی ڕۆژنامەنووسان چ دەستبەسەراگرتنی ئامێر و پێداویستیەکان و تەنانەت خودی دەزگاکانیش کە با بڵێم پێشێلکردنی مافەکانیان و کارە میدیایەکانیان هەیە ئێمە نیگەرانین وەکو ڕۆژنامەنووسان بەرامبەر بە ئامارەکان، بەڵام لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکان و لەگەڵ کونسوڵخانەکانیشا بە بەردەوامی باسی ئەو بابەتەمان کردووە، بەڵام تاوەکو ئێستا ڕێگە چارێک نەگیراوەتە بەر. بەداخەوە ئێمە تەمەنامان ئەکرد ئەمساڵ جیاواز لە پار ساڵ ئامارەکان جیاوازتر بوونایە و کەمتر بوونایە، بەڵام بەداخەوە ڕێژەکە زیادی کردووە. خۆی با بڵێین ئامارەکان زیاتر لە سەنتەری پارێزگاکان قوڵتر بووەتەوە، گەر سنووری داری گەرمیان سەیر بکەین کەمترین دەزگای تیایە لە چاو با بڵێین پارێزگای هەولێر و سلێمانی و پارێزگاکانی دیکە، ئەمە یەکێکە لە هۆکارەکان کە بۆی ئامارە توندوتیژیەکان کەمتر بن. ئەگەر هەشبێت، ڕەنگە ڕۆژنامەنووسەکان سکاڵایان تۆمار نەکردبێت، ئەگەرچی بابەتێکی زەق نەبووبێ، بۆ نە دەستبەسەراگرتنێک بێت لەلایەن ئاسایشەوە. ئێمە چەندین ڕۆژنامەنووسمان هەیە ڕۆژانە تەحەڕوشی پێکرێت لە نێو دەزگا فەرمییەکاندا، بەڵام و تەنانەت خودی کۆمەڵگاشەوە، بەڵام ئامادە نەبووە سکاڵا تۆمار بکا. ئەمە وەکو خۆی لە خۆیا وا ئەکا کەمترین ئامار دەربکەوێ لێرە. بەڵام ئەوەی بینیومانە و تێبینی ئەکرێ زیاتر دەزگا میدیایەکان لە سەنتەری پارێزگاکانن وەک لە ئیدارە سەربەخۆکانی وەکو گەرمیان و ڕاپەڕین، ئەمە یەکێکە لە هۆکارەکان بۆی ئام کەمترین ئامار لێرە بوونی هەبێ. ئەگەر بەراوردێک بکەین لە دە ساڵی ڕابردوودا ڕێژەکە باشترە ئێستا چ لە نێو دەزگا میدیایەکان کە ژنان ئەبینێ کارەکرێت سەرباری ئەو ئاستەنگیانەی کە ئاماژەت پێکرد من لە دەستپێکی بابەتەکەش جەختم لێکردەوە ئێمە ئاڕاستەیەکمان کۆمەڵگایەکە یەکێکە لە هۆکارەکان بۆ توندوتیژی کردن بەرامبەر بە ژنانی ڕۆژنامەنووس ئەمە بۆ خۆی با بڵێین چەقی بەستووە ینی ئەوە نییە شتێک بێ بڵێین بنبڕ بکرێ بەڵام ئەگەر بەردا بەراوردێک بکەین لەگەڵ پێشووتردا ڕێژەکە زۆر باشە ئەگەر وەکو گەرمیان سەیر بکەین تەنها ئێستا سایتی نەوژین نزیکەی 15 بۆ 20 کچ کاری تیا ئەکا ئەمە لە پێشووتردا بە کۆی دەزگا میدیایەکانەوە لە پەنجەکانی دەست تێپەڕی نەدەکرد. نەک تەنها لە بواری میدیادا لە کۆی سێکتەرەکان و بوارەکانی دیکە ژنان قبوڵکراو نین وەکو پێویست و هەر ژنێکیش کە بیەوێ ئەو کارە بکا کە دژی کۆمەڵگە و ئەقڵێتی کۆمەڵگەیە با بڵێین لەو بازنەیە یەتە دەرەوە کە کۆمەڵگە بۆی داناوە و ئەو ژنانەشی کە هاتوونەتە دەرەوە کۆمەڵێک با بڵێین توندوتیژی و ڕەخنە و گلەیی و تەنانەت هێرشکردنە سەریش لە نێوان کەسوکەر و کۆمەڵگاوە بوونی هەیە ئەمە وای کردووە با بڵێین کەمتر ژنان بێنە پێشەوە چکە و خۆیان دەزانن جەخت لەوە دەکەنەوە کە قبوڵکراو نین لەنێو خێزانەکانیان، ئەمە یەکێکە لە هۆکارەکان، چونکە باس لەوە دەکەن سەرەکێشە بۆ شتی دیکە، حاڵەتی کوشتن بێ یاخود خۆکوشتن بێ یان حاڵەتە دەروونیەکان بێ، بۆیە ناچار بوون ئەگەرچی ئەو حەزەشی کە هەیانە بە داخراوی بمێنێتەوە، بەڵام وەک ئاماژەم پێکرد لە پێشووتر ڕێژەکە گۆڕاوە، چ لە نێو زانکۆ و پەیمانگاکان ڕێژەیەکی باش خوێندکاری کچمانەیە کە دەخوێنن و لە نێو دەزگا میدیایەکانیش بە هەمان شێوە ڕێژەیەکی باش کچ بوونی هەیە لە ئێستادا. توندوتیژەکان زیاتر بەرامبەر بە پەیامنێرانە وەک لە پێشکەشکاران، چونکە پێشکەشکار لە نێو دەزگاکەیە تەنها ڕوومەڵی ئەو بابەتە ئەکات، گەیەنەری ئەو بابەتەی کە پەیامنێر دەیگوازێتەوە، بەڵام بێگومان زیاتر توندوتیژەکان ڕووبەڕووی پەیامنێرانە بن وەک لە پێشکەشکارانی نێو دەزگاکان. خۆسەپاندن یەکێکە لە خاڵەکان کە گرنگە ژنان بیگرێتە بەر، چونکە نەک تەنها لە بواری میدیادا هەموو بوارەکانی دیکە گەر ژن پێویستە خۆی بسەپێنێ و ئێمە لە کۆی سێکتەرەکان فەراغی ژنمان هەیە چ جا بگاتە دەزگا میدیایەکان ئەمەش هەم دیسان ڕووبەڕووبوونەوەی ئەقڵێتی کۆمەڵگە و ئەو داب و نەریتە و ئەو ڕێچکەیە کە بۆی دیاری کراوە پێویستە ڕووبەڕووی ببێتەوە نەک تەنها بە هێرشکردن و شەڕ بەڵکو دانیشتن بە گفتوگۆ و تێگەیاندنی بابەتەکەیە کە بە داخەوە لە کۆمەڵگای ئێمە ئێستا شتەکان پێچەوانە بووەتەوە لە کۆی بابەتەکان و کۆی سێکتەرەکان ئەبێ خۆسەپاندن هەبێ لەلایەن خودی ژنانەوە و کاری میدیاش جیاواز نییە لە کار و سێکتەرەکانی دیکە.